71 ساڵ تێپەڕ دەبێ بەسەر لە سێدارەدانی قازی محەمەد لە لایەن ڕژێمی شاهنشایی ئەو کاتەی ئێران، دوای چەندین ساڵ زوڵم و ستەم لە سەر دەستی داگیرکەران و بردنی خێروبێری کوردستان و بە تاڵان بردنی لە لایەن دوژمنانی کوردستانەوە لە 22 ی کانوونی دووەمی ساڵی 1946 دا و بە ڕابەرایەتی پێشەوا قازی محەمەد کۆماری کوردستان لە مەهاباد دامەزرا کە هەوێنی داگیرساندنی مەشخەڵی ئازادی و شۆڕشێکی جەماوەری گەورە بوو لە پێناو مافەکانی گەلی کورددا. لە شاری مەهاباد کۆمیتەیەک بە نوێنەرایەتی چینی ناوەند و بە پشتیوانی سەرۆک خێڵەکان پێکهێنرا، پاشان پارتێکی سیاسی بە ناوی ژێکاف، ژیانەوەی کوردستان، دامەزرێنرا. ئەو دەمەش قازی محەمەد بە سکرتێری پارتەکە هەڵبژێردرا. هەرچەندە کۆمارەکە بە ڕەسمی ڕانەگەیەنرا تا مانگی کانوونی دووەمی ساڵی 1946، بەڵام ئەو کۆمیتەیە بە سەرکردایەتی قازی محەمەد کاروباری ناوچەکەیان بە لێهاتوویی بەڕێوە دەبرد. لە مانگی ئەیلوولی ساڵی 1945 دا قازی محەمەد و هاوەڵەکانی هەوڵیاندا چاویان بە کونسوڵی یەکێتی سۆڤیەت بکەوێت لە شاری تەورێز بۆ بەدەستهێنانی پشتیوانی بۆ دامەزراندنی کۆمارێکی نوێ کە تیایدا زمانی کوردی بکرێتە زمانی خوێندن و ئیدارە و ڕاگەیاندن. بڕیاردرا ئەنجوومەنێک دابمەزرێنرێت بۆ چاودێریکردنی کارەکانی دەوڵەت، هەر لە سەرەتاوە کار کرا بۆ هەڵبژاردنی کاربەدەستانی ئەو کۆمارە لە خەڵکی ناوچەکە و جەخت کرایەوە لەسەر یەکێتی و برایەتی لەگەڵ خەڵکی ئازرباینجاندا. هەموو ئەمانەش لە مێژ بوو کوردان خەونیان پێوە دەبینی، بەڵام زۆرینە خەیان ناحەزان و دوژمنانی کورد شاڵاوێکیان دەست پێکرد بۆ شکست پێهێنانی. ئەوە بوو دوای ڕاگەیاندنی کۆمارەکە لە ساڵی 1946 یەکێتی سۆڤیەت لە گەڵ حکوومەتی ئەو کاتەی ئێران پێک هات کە لە باکووری ئێران بکشێتەوە، ئەوەش هۆکارێک بوو بۆ گۆشەگیربوونی کۆماری مەهاباد. هەرچەندە لە پێنجی کانوونی یەکەمدا ئەنجوومەنی جەنگ بە قازی محەمەدیان ڕاگەیاند کە ڕێ لە هەر پەلامارێکی سوپای ئێران دەگرن، بەڵام بە هۆکاری لاسەنگی هێزی سەربازی لە پانزەی کانوونی یەکەمی ئەو ساڵەدا سوپای ئەو کاتەی ئێران توانی کۆماری مەهاباد داگیر بکات. هاتنی سوپاکەش شاڵاوێکی دڕندانەیان دەست پێ کرد و پەروەردە و فێرکردنیان بە زمانی کوردی قەدەغە کرد. لە بەرەبەیانی 31 ی ئازاری ساڵی 1947 یش دا قازی محەمەد و حەمە حوسێن خانی سەیفی قازی و ئامۆزای قازی محەمەد و سەدری قازی برای قازی محەمەد لە گەڵ هاوڕێکانی لە مەیدانی چوارچرای شاری مەهاباد لە سێدارە دران.